سڵاوتان لێبێ ئێوارەتان باش بینەر و بیسەرە خۆشەویستەکانمان لە ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی خۆشحاڵم لە پرۆگرامێکی دیکی تایبەت بە باس و بابەتێکی تایبەت هاتمۆلاتان و لە ئێوارەیەکی تایبەت کە مانگی ڕەمەزانی پیرۆز لە ماڵەکانی هەموودا و لە هەموو جیهان لە لای مسوڵمانان ئەم مانگە پیرۆزە دەستی پێکردووە بە تەواوی تایبەتمەندیەکانیەوە ان شاء اللە مانگێکی پڕ خێر و بەرەکەت بێت مانگێکی پڕ پەرستش بێت مانگێک بێت بە هەموو جوانیەکانیەوە ان شاء اللە دەستپێکێکی باش بێت نزیک بوونەوە بێ لە یەزدان نزیک بوونەوە بێ لە بەندەکانی خودای گەورە ان شاء اللە ئەم مانگە بە تەواوی پیرۆزی و تایبەتمەندیەکانیەوە هەموو لایەک بتوانن بە باشترین شێوە بەڕێی کەن باس و بابەتێکی گرنگ هەیە بۆ مانگی ڕەمەزانی پیرۆز، هەموو دەزانین تایبەتمەندی و جیاوازی خۆی هەیە، مانگێکە کە هەمووان گرنگی پێدەدەن، لەم نێوەندەدا لەم گرنگیەدا کە بۆ هەموومان گرنگە پەروەردەکردنی منداڵەکانمان، کە دواجار پەروەردەیەکی دروستی منداڵەکان کۆمەڵگەیەکی دروستمان بۆ بەرهەم دەهێنێ و کە ئەوە دڵنیام گرنگی هەموو لایەکە بۆیە زۆر زۆر گرنگە لە هەمان کاتدا وەکو مانگی ڕەمەزانی پیرۆزیش بزانین کە گرنگی و ڕۆڵی خێزان، دایک و باوک، مامۆستا بەڕێزەکان لەگەڵ منداڵاندا، لەگەڵ قوتابیەکاندا تایبەت تر لە ئەم مانگی ڕەمەزانە کە بە جۆرێک بەروارەکەی هەڵکەوتووە ماوەیەک لە ماوەی خوێندن ماوەتەوە کە قوتابیە خۆشەویستەکانیشمان دەچنەوە نێو پۆلەکانیان بۆ خوێندن و ڕەنگە کات تاقیکردنەوە ئەوانەشی تێ بکەوێت. بۆ ئەم باس و بابەتە لەگەڵ زۆر بەڕێز مامۆستا میران نەجات چالاک لە بواری پەروەردەدا کە بەڕێزیان لە ستۆدیۆی ئێوارەی سلێمانی لەگەڵمان میوان دەبن و ئامادەن لێرە. زۆر بەخێر بێ مامۆستا زۆر خۆشحاڵ بووم کە کاتتان بەخشیە ئێمە و هاتن بۆ ئێرە. زۆر سوپاسی کەناڵە بەڕێزەکەتان ئەکەم کەناڵی سلێمانی هەم تەلەفزیۆن هەم ڕادیۆکەی جەنابتان. هیوای سەرکەوتنتان بۆ خوازم و لە ئێستاوە ڕەمەزان لە هەموو کەسێک پیرۆز دەکەم. زۆر سوپاس لە بەڕێزیشتان پیرۆز بێ ان شاء اللە. مامۆستا بەڕێزتان ساڵانێکی زۆرە جەنابتان دەبینین چالاکن لە بواری پەروەردەییدا هەم مامۆستان زۆربەی کاتەکانتان لەگەڵ منداڵاندا هەیە لە کاری میدیاییشدا بینیومانین کە هەر بۆ منداڵان کارتان کردووە و بە شێوەیەکی گشتگیر نزیکی لە جیهانی منداڵەکانەوە و بە تایبەت وەکو لانی پەروەردەیەوە لە زۆر باس و بابەتی دیکەشدا سوودمان لە ئامۆژگاریەکانی بەڕێزتان وەرگرتووە. حەز دەکەم ئەگەر وەکو مانگی ڕەمەزان بە گشتی و ئەگەر هەر لە منداڵانیشەوە نزیک بێت دەستپێکی مانگی ڕەمەزان چیتان هەیە پێمان بڵێن و ئەو مانگە چۆن دەبینن ئێوە؟ دەستان خۆش بێت. من ناتوانم بڵێم وەکو ڕێنمایەک پێشکەشی دایکان و باوکانی بکەم چونکە لە یەکەم ڕۆژەوە دەست پێکا خۆی لە خۆیە هەندێک گۆڕانکاری دەست پێکا لە ناو تاک بە تاکی ئەو ماڵانەی کە بە خێزانیەوە بە تایبەتی بە ڕۆژووە بن جا مناڵی باخچەی ساوایانی تێکەوێ، ئەوانەی کە ئەو ماڵانەی کە دایک و باوکیان بە ڕۆژوو بن یان مناڵانی قوتابخانە سەرەتایەکانیان بەرەکەوێ یان هەتاکو خوێندکاری زانکۆشی بەرەکەوێ ئەو ماڵانەی کە دایک و باوکیان بە ڕۆژوو بن بەڵام قورسترین ئەرکە کەوێتە سەر ئەو دایک و باوکەی کە مناڵی باخچە و مناڵی سەرەتاییان هەیە چونکە بۆ نمونە لەوانەیە زۆربەی هەرە زۆری خەڵکی سلێمانی حەز نەکا بۆ پارشێو هەستێ تا درەنگانێکی شەو مێنێتەوە بەڵام هەندێ گۆڕانکاری زۆر فسیۆلۆژی لە ڕەنگەداتەوە لە جەستە و لە هزر و بیرکردنەوە و هۆشی ئەو دایک و باوکە بەڕێزانەی کە بە ڕۆژووە بن بەرامبەر بە خودی مناڵەکانی خۆیان لە یەکەم ڕۆژە دڵنیاتەکەمەوە لەوە تاخیربوونێکی زۆر لە ڕادەبەدەری مناڵانی باخچە و قوتابخانە سەرەتایەکان ڕووەدا. نابێ بەڕێوەبەر زۆر بە توندی بیگرێت ئەمە بۆ نەهاتەوە ئەمە بۆ درەنگ هات ئەمە هەمووکان نەزانین یەکەم ڕۆژی ڕەمەزان دایک و باوک درەنگتر لە خەو هەڵەسێ بە تایبەتی ئەوانەی کە مۆزەف نین ئەوانەی کە کاسبن ئەوانەی کە لە دەرەوەی سلکی حکومی ئیشەکەن. ئەمە وەکو ئەزموونی ساڵانەی خۆتان. بەڵێ من تەجریبەم کردووە یەعنی نابێ بەڕێوبەری هیچ باخچە و قوتابخانەیەک حەتاکو لێپرسینەوە لەگەڵ دایک و باوکانا بکا ئەوە بۆچی درەنگ هێتان هێناتان ئەوە بۆچی درەنگ کەوت مناڵەکاتان چونکە وەڵامەکەی ئاشکرایە وەڵاهی مامۆستا گیان ڕەمەزان و ڕا نەهاتوین جارێ دەسەر جەوەکە و یەکەم ڕۆژە هەتاکو سێ چوار ڕۆژ ئەمە ئەم حاڵە وا ئەبێت مناڵ هەر نایەتەوە لەوانەیە لە یەکەم ڕۆژ هەر نەیەتەوە بڕوا بکە ئەگاتە سەعات دە و یانزەی نیوەڕۆ دایکەکە ئەڵێ یان باوکەکە ئەڵێ بۆچی تازە هەر بێ تازە بانەداتەوە. ئەوە نیوی دەوامەکە تەواو زیاتر تەواو بووە جا بەڵێ بێجگە لەوەی کە حەتاکو. هەموومان زەنگی ئاگادارکردنەوە لە ناو مۆبایلەکانمانە هەیە لە سەعاتی چاڵمەمان هەیە ئەنوا ئاشکاشتمان هەیە بۆی بە ئاگا بێنەوە بەڵام لێشەدا چەند جارێک ئینجا هەڵناسن لە خۆ لەبەرەوەی شەکەتن ماندوون تاقەتیان نییە یەکەم ڕۆژیش زۆر ناخۆشە تاکو دایک و باوک لەگەڵ مناڵا ڕادێ جا مامۆستاش لە ناو باخچەکان یان لە ناو قوتابخانەکانە ئەوانش بە ڕۆژوو بن کەواتە مناڵەکە ئەکەوێتە بەرداشی دایک و باوک و مامۆستا چونکە مامۆستاکەش لەوانەیە ئەو تەحەمولەی جارانی نەمابێ هەر لە یەکەم ڕۆژەوە ڕەنگ زەردیەک بە ڕوخساریەوە دیارە بێ یاخود هیلاکیەک شەکەتێک ماندووبوونیان سەرەکەی لە یەکەم ڕۆژ و دوم ڕۆژی تر مامۆستاکان تۆزێ دەنگیان بەرزەکەنەوە ئاگاتان لێ بێ ئێمە بە ڕۆژوین ئێمە هیلاکین ئێمە ماندوین مناڵەوە نازانێت مناڵ هیچ ئەو شتانە نازانێت بە تایبەتی مناڵی باخچە و قوتابخانە سەرەتاکان بۆیە با مامۆستا نەکەوێتە مەعمەعەی باسکردنی ڕەمەزان کە هیلاکین ماندووین مناڵ ئەو شتانە نازانێت بەس ئەتوانێت کەواتە مامۆستا ببورە ئێمە لەو نێوەندە چۆن مامەڵە لەگەڵ منداڵەکەمانا بکەین بەڵێ ئەتەوێ ئەوەمان بەڵێ فێر کەی یان نا مەسەلەن حەدم نییە شێوازی ئەوە بەڵێ بەس بەڵێ بۆ نمونە لە ئەگەر سەعات دوانزە و یەکی شەو خەوتبێتم با یەک دوو سەعات زووتر ئەنتەرنێتەکە بکوژێنەوە و حەتاکو با کارێکی وا بکرێت کە لە یەکەم ڕۆژەوە وەکو عەسکەری لە یەکەم ڕۆژەوە با دایک و باوک زووتر لە خەو هەستێم هیچ نەبێ مناڵەکەی حازر کات چونکە سارەیە بە شۆنە تەکسی بێ پاس بێ یا بە شۆن ئیلا دایک و باوک ئەوانەی کە خۆیان مناڵەکانیان ئەبەن بۆ قوتابخانە و باخچەکانەوە زیاتر تێواگرێن لە دواکەوتن بەڵێ بەڵام حەتاکو جۆری خواردن ئەگۆڕێ لە ماڵەوە جۆری خەوتن کاتژمێرەکانی خەوتن تێکەچێ هەمووی و حەتاکو شێوازی قسەکردنی دایک و باوک لەگەڵ مناڵەکانیا گۆڕێ بەڵام مناڵەکەی بەیانی هەمان ئەو مناڵەی ئەمڕۆیە سەرەکەی ناز و عەتفی کەمتر بەرەکەوێ و باوکەکەیان دایکەکە خۆی تاقەتی خۆی نییە لەبەرەوەی لە چێشخانەکە ئیشەکا باوکەکەش هەرەوێ بخەوێ بۆیە سەرەکەی مناڵەکەش ئەگەر مناڵی باخچە بێ یان قوتابخانەی سەرەتایی زیاتر حەزەکا نازی باوکی بەرکەوێ یان دایکی بەرکەوێ بۆیە ئەم کاتانە زیاتر مناڵەکە دوو هێندەی تر خۆی ئەیاتە ئایپاد و دوو هێندەی تر خۆی ئەیاتە موبایل و تەلەفزیۆن و ئەو شتانە یان یاریەکان بۆیە زیاتر با باوک ئاگای لە مناڵ بێ لەو کاتە هیچ نەبێ یاریەکی لەگەڵ بکا هیچ نەبێ دوو سێ قسەی لەگەڵ بکا هەم کاتەکە بۆ خۆی ئەگەڕێتەوە کات ئەکوژێ هەم مناڵەکەش ئاسوودە بێ هەم هەست بە ئیهمال بوونێک ناکا بەس لەو یەک مانگەیە لە مانگی ڕەمەزانە زۆرترین مناڵ ئیهمال ئەکرێ کەمترین قسەیان لەگەڵ ئەکرێ بە حوکمی ئەوەی بەڕۆژووم با زیاتر قوڕگم وشک نەبێ و تونیم نەبێ و حەتاکو لێپرسینەوە کەمترە بێتەوە لەلایەن دایک و باوک لە کوێ بووی لە کوێ نەبووی بۆ درەنگ هاتی یان نازانم بۆ ئا لە مەکتەب چیتان کرد چیتان نەکرد ئەوانە محاسەبەکانی ماڵەوە کەمە بێتەوە چونکە هەمووی ئەپرژێتە سەر دروستکردنی نانخواردن و سفرە ڕازاندنەوە و هیلاکەتی ماڵەوە بەڵام لەسەر تەلەبەکە خۆی وەستاوە ئەبێ بخوێنێت ئەبێ جەدوەلی خۆی تەنزیم بکا بەس لەسەر دایک و باوکیش هەیە وەستاوە کە هیچ نەبێ هەفتانە سەیری جەدوەلی مناڵەکەی کا لێی بپرسێتەوە بزانێ لە چیا دواکەوتووە لە چیا باش بووە لە چیا باشتر بووە لە چیا خراپ بووە ئایا پێویستی پێ بەوە نییە کە ئەم مانگە یان ئەم هەفتەیە بچێ بۆ لای بەڕێوەبەرەکەی کێشەی توش نەبووە چونکە ئە لەم مانگەیە کێشەی دنیا ئەکەوێتە ناو قوتابخانە و خوێندنگاکان. مامۆستا عەسەبی ئەبێ لە ڕادەبەدەر. بەڕێوەبەر عەسەبیتر ئەبێ لەبەرئەوەی تەحەمولی ئەو هەموو مامۆستایەش بکات جگە لەو تەحەمولی ئەو هەموو مناڵە جگە لە تەحەمولی دایک و باوکیش. بۆیە تکام وایە با مامۆستاکان یان بەڕێوەبەرەکان باسی ئەوە نەکەن بڵێن ئێمە بەڕۆژووین هیلاکین ماندووین بۆ مناڵی باخچە و قۆناغە سەرەتاکان باسی ئەوە نەکەن بەس دەتوان بەڵێ باسی پیرۆزی مانگی ڕەمەزان کەن کە دوای ئەوەی کە مانگێک لە هیلاکەت و شەکەتی دایە و بابا کە ڕوو دەدات لەسەر وەی تونیانە برسیانە تۆش دەنگی تەلەفزیۆن کز کەرەوە تۆش ڕێزیان بگرە بە دەنگی نزمتر قسە بکە بە قسەیان کە با توڕە نەبنە گیانت هەتا توانی ڕێزیان لێ بگرە لە ڕۆژانی ئاسایی بەدەر زیاتر ڕێزیان لێ بگرە. واتە بەڵێ ببورە واتە بکرێتە دەرفەتێک بۆ پەروەردەی منداڵەکە پەروەردە پەرستشیەکەشی فێر بکەین کە بۆ تەمەنی گەورەتری ئەبێ خۆشی ئیتر ئەو بابەتە جێبەجێ بکات ببێ بە ڕۆژوو ببێ. مامۆستا لەنێو ئەم حاڵەتانەی کە بۆ منداڵ دروست دەبێت تایبەتتر وەک وتمان باخچە و قۆناغە سەرەتایەکان کە خۆیان هێشتا تەمەنی بەڕۆژووبوونیشیان نییە ئەو گیروگرفتانە چین کە بۆ خودی منداڵەکە دروست دەبێت ئەگەر لە ڕووی دەروونیەوە بێ یان جەستەیەوە بێ ئەو گیروگرفتانە چین؟ وەکو عەرزم کردی ئیهمال بوونێکی لە ڕادە بەدەر دووچارانە بێت، کەمترین قسەکردن لەگەڵ مناڵانا ئەکرێت لەو کاتەیا لەلایەن دایک و باوکەوە و حەتاکو دەرسەکانش لەوانەیە بە باشترین شێوە نەڕوا بەڕێوە لەناو قوتابخانە و باخچەکان چونکە خودی مامۆستاکانش خۆشیان هیلاکن و خۆشیان لێپرسینەوەیان لەسەر کەمەبێتەوە بۆیە ئەگەری دابەزینی. نمرەکان بە شێوەیەکی گشتی ڕواکاتە هەموو قوتابخانەکان بۆیە لەسەر مناڵەکە خۆی وەستاوە کە خۆی ئیتر زیاتر لەوە بابەتەکە ئیهمال نەکرێ کوردی بێ ئەلف بێ ئینگلیزی بێ زانست بێ خۆی هیچ نەبێت برەو بدا زیاتر بە خۆی لەم مانگەیا بە تایبەتی قۆناغە سەرەتاکان چونکە دڵنیاتەکەمەوە کە بە عام ڕێژەی یان ئاستی دەرەجەکان دابەزێ ئەم مانگە لەبەرئەوەی گرفتی دەروونی لێ چۆن ناکەوێتەوە؟ کەمترین قسەکردنێک لەگەڵا ئەکرێ لە لایەن خوشک و برا و دایک و باوکەوە و بۆیە زیاتر خۆی یاتە ئەو شتانەی کە لەمەو پێش خوی ناوێتێ بۆیە سەرەکەی گەڕێ لەناو جانتا و ئەشیا کۆنەکانی خۆی لە عابە و مەعابە و ئەمانە حەزەکا ئیتر ئەو فەراغەی کە دووچاری بووە یان لە ماڵەوە نەبێت چونکە جەوی ڕەمەزانی زۆر مشکلەیە بۆ مناڵ بۆنی نان ساجی و لوقمە قازی و گۆشت و ئەمانە دەقەی جارێ برسیشێ بێ کە نانیش بخوا لەبەردەم دایک و باوکیا دوو ئەوەنەی تر لە ناحیەی دەروونیەوە سیستمی خۆراکی مناڵەکە تێکەچێ زوو زوو نانەخوا چونکە سەریان لێ شێوێ ماڵەوە ئیتر هەرچی لە بەر دەستیا هەبێ ئیخوا لە میوە بێ لە لوقوم بێ لە پسکیت بێ ئینجا دووچاری چێ بێ توڕەبوونی دایک و باوک ئەڵێ سەبر کە تاکو ئەوەی کە ئێمە هەموومان بەیەکەوە دانیشین نان نەخۆین کە نان نەخۆن ئینجا دوای ئەوە دڵنیاتەکەمەوە سەعی کردن کەمە بێتەوە بۆ لەبەرئەوەی لێپرسینەوە کەمە بێتەوە. کەواتە مامۆستا میران ئێمە کاتێک کە خشتەی دایک و باوک و خێزان بە تەواوەتی خۆی تێکەچێت چونکە ڕەمەزان خۆی خشتەیەکی جیاوازی هەیە پارشێومان هەیە نانی ئێوارەمان هەیە شەوان خواردنێکی زۆرمان هەیە خەوتنمان نییە بەڵام ئێمە وەکو هەم ڕووە ڕاستەقینەکەی مانگی ڕەمەزانیش وەردەگرین بۆ قسەکردن چونکە زۆر خێزانمان هەیە بە شێوەیەکی تەواو گونجاو مانگی ڕەمەزان کۆمەڵێک پەرستش و کاتی ئایینی تایبەتی زیاتری تێدایە. بێگومان. چۆنە فەلسەفەی ڕەمەزان بگەیەندرێتە ئەم منداڵانە لەسەر حسابی منداڵ نەبێ و دایک و باوکیش بتوانێت پەرستشەکانی کاتی تەراویحی کاتی مەسەن شەوانی لەیلەتولقەدر دێت مەسەلەن شەو نوێژە تایبەتمەندەکان کاتی خوێندنی قورئانی پیرۆز کە ئەمانە هەمووی کۆمەڵە پەرستشی تایبەتمەندن لە مانگی ڕەمەزانا زیاد دەکات هەڵبەتە کاتێکی زیاتری دایک و باوک دەوێت چۆنە ئەو باڵانسە ڕێکخەین منداڵ تێبگەینین فەلسەفەی ڕەمەزان چییە و ئێمە لە ڕەمەزانە ئەم شتانەمان زیاد دەکا کاتمان بۆ تۆ کەم نەبۆتەوە بەڵکو ئەرکێکی دیکەی ئاینیمان لەسەرەوە کە تۆش گەورە بووی دەبێت بەم شێوی ئێمە چۆنە ئەم ئەم بابەتانە لە منداڵەکانمان تێبگەینین. سەیری کە با بە سەراحەت لەگەڵتا بدوێم ئەمساڵ وەجبەیەکی تازە لە مناڵان فێری ڕۆژوو گرتنە بن لەلایەن دایک و باوکیانەوە کە ڕێنمای ئەکرێن کە چۆن بە ڕۆژوو بن بەس با یەکەم ڕۆژ مناڵەکە ئەتوانێت لە سەعات دوانزە و یەکی نیوەڕۆ با بیشکێنێت تا دووەم ڕۆژ با بگاتە سەعات سێ و چوار بیشکێنێت لە سێم ڕۆژی تر تۆزێ ڕادێ زیاتر بۆ ئەوەی کە لە کاتی خۆیان بیشکێنێت شەر نییە لە یەکەم ڕۆژەوە بە تەواوەتی بیگرێ لە داڵەوە بۆ داڵ نەخێر چونکە مناڵ وەکو جەستەی وەکو جەستەی ئێمە نییە بتوانێت بەرەنگاری ئەو هەموو دابەزینی شەکرە ببێتەوە دابەزینی پرۆتینی ناو گیانی خۆی ببێتەوە بۆیە ئەبێ هیچ نەبێ با یەکەم ڕۆژ مادەم زۆر حەزەکەن لە دایک و باوکیان زۆرەکەن با ئێمەش بە ڕۆژوو بین چاولێکەری حەزیان لێتی و قەیچەکە دایک و باوکش خۆی حەزەکە مناڵەکەی کە بە ڕۆژوو بێ با فێری بکە بەس کە وتی زۆر زۆر تونیت بوو یان هەستەکەی ئەبورێیتەوە یان هەستەکەی هیلاکی زۆر بەرچاوت تاریکە بێ و ناتوانی بیشکێنە قەینا یەکەم ڕۆژ دووەم ڕۆژ بەس ئیتر لە سێم ڕۆژا لەوانەیە ئیرادەی بەقوەت بێت و هەتاکو کاتی بەربانگەکە با نەیشکێنێ ئەوسا هەست بە ئیرادەیەکی خۆی ئەکا ئەوسا هەست بە بوونی خۆی ئەکا بەس پێشی بڵێ ئەوەتا توانیت لە ڕۆژوو گرتنا سەرکەوتوو بیت دەبا لە سەعی کردنەکەشتا سەرکەوتوو بیت تۆ ئەگەر ئەتەوێ بڵێی نزیک بیتەوە لە خوای گەورە ئەبێ نزیک بیتەوە لە دایک و باوکشت بەوەی کە سەعیەکانی خۆت جێبەجێ کەی دوای نان خواردن نەک یەکسەر بخەوی یان یارمەتی دایەش بە لە شۆردنی قابەکان ئەگەر کچ بێ یان لەگەڵ باوکتا بڕۆ بۆ بۆ مزگەوت و تەراویح بۆ ئەوەی دوور کەوێتەوە هیچ نەبێ لە سۆشیال میدیا یان لە ئایپاد و لە ڤیدیۆ گەیم و ئەمانە ئەتوانی شتێکی جوانی بۆ بکەی بۆ مناڵ بەوەی کە لە ڕووی خێزانیەوە کۆی کەیتەوە چونکە تۆ لە بەیانیەوە قسەی لەگەڵ ناکەی هەتاکو کاتی بەربانگ بەڵام دوای ئەوە ئەتوانی دوای یەک سەعاتێک با بین بە باوکەکەیان بە دایکەکە دوای ئەوەی کە نانی خوارد و چای خوارد و جگەرەی کێشا و دوو تەلەفۆنی کرد بەڵام ئیتر نیزیک کەوێتەوە لەگەڵ سەری مناڵەکەی مناڵیش بێت. بەڵێ یەعنی با هیچ نەبێ با دوو سەعات یان سێ سەعات تەرخان کا لەگەڵ مناڵەکەیا بچێتە دەرەوە بۆ گەڕانێک بێ بۆ پیاسەیەک بێ بۆ دوکانێک بێ بۆ قسە خۆشکردنێک بێ بۆ حەتاکو بۆ یاریکردنێکی مناڵانە بێ لەگەڵ مناڵەکەی خۆیان نەک ئیتر ئەمە باوکەکە هەر پاڵکەوتبێت و هیچ قسەیەک نەکا هەتا پارشۆما خەریکی تەلفونەکەی خۆی بێت و خەریکی سۆشیال میدیا خۆی مامۆستا بێت. میران لە نێو باخچە و بەڵێ. قوتابخانەکاندا بۆ گەیاندنی بیرۆکەی ڕەمەزان بۆ منداڵەکان لەوێ چی دەکرێت مەسەن بە چ شێوازێک مامۆستا بەڕێزەکان ڕەفتار دەکەن؟ بەڵێ یەکەم ڕۆژ بیرۆکەکە ئەگەیەنرێت بەڵام زۆر بە کزی و لاوازی یەعنی پێتەڵێم هەر مامۆستاکان بەس باسی وا کەن ئەمە هیلاکین ماندووین توڕەمان مەکەن با توڕە نەبینە گیانتان با سزاتان بەرنەکەوێ بەڵام بۆیان باس ناکەن کە ڕەمەزان هەندێ جار 29 ڕۆژە هەندێ جار 30 ڕۆژە بۆیە ئێمەی موسڵمان کە ئاوا برسی ئەکرێین بۆ ماوەی مانگێک چونکە کە مانگێک برسی کراین عاتیفەمان زیاترە بێ بۆیە دوای ئەوە ئاشبوونەوە ڕوئەیات لە یەکەم ڕۆژی جەژنە ئەوەنە برسیەتی بینیوە ئەوەنە پەیام و قیەمە کۆمەڵایەتیەکانیان فێر کرا بەڵێ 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 ئافەرم بۆیە ئەتوانیت مناڵی ئازیز هاندەر بیت ئەگەر خۆت مامت قسەی نیە لەگەڵ باوکت خۆت بچیتە لای مامت پێی بڵێ بڵێ وەرە مادەم باوکم ئاوایە تۆ وەرە خۆ ئاش بەرەوە لەگەڵیا هەندێک قیەم و مەبادیئی ڕەمەزانیان فێرکەی کە لە ئەخیرا ئامانجەکەی ئەوەیە کە دوای ئەوەی نزیک بوویتەوە لە خوای گەورە ئینجا نزیک بیتەوە لە عەبدەکە ئەوانەی کە زیزت کردن و ئەوانەی کە دڵت شکاندون ئیتر ئاشتیان کەیتەوە بە تەنازولی نەزانی نەک ئەو چاوەڕێی ئەم بێ ئەم چاوەڕێی ئەو بێ با مناڵانیش لە ئێستاوە لەم مانگەیە زمانیان زۆر پاراوتر بێ لە جاران هی بە هیچ شێوەیەک نا قسەی ناشرین نەڵێن بە هاوڕێکانیان دڵیان نەشکێنن و بە دەنگی بەرز قسە نەکەن بە تایبەتیش ئێستا هەندێ مناڵ هەیە لە یەکەم ڕۆژە حەزەکا ئاشکرای کا بۆ هەموو دنیا و بۆ هەموو جیهان من بە ڕۆژوم بە باوکی ئەڵێ بە دایکی ئەڵێ تەواو دایە من دەقەی جارێ بیرێ خاتەوە دایە من بە ڕۆژوم با بە ڕۆژوم ئەچێ لە دەرگای ژووری مدیرە مامۆستا من بە ڕۆژومم ئەمڕۆ بۆ بۆی ستایشێکی بەرکوێ با مامۆستاکان پێی نەڵێ باشە باشە تێگەیشتین هەر تۆ نیت ها یەکێکی تریش بە ڕۆژووە ئەبە بۆ سستە بێتەوە با قەیچەکە با دەستخۆشی دەکرێ با ستایش کرێ بۆی هەم بەردەوام بەڵێ بەڵێ هەم لە ڕووی مەعنەویەوە هەم لە ڕووی فسیۆلۆجی مناڵەکەوە کە دەستخۆشی دەکرا ئەم بەردەوامی وەرگرێ وەکو جەنابت وتەنی بەڵام ئەرکە سەرەکیەکەی قوتابی تۆزێک باڵانسی تێکەچێت لە هێنانی نمرەی بەرز چونکە خۆتەزانی هیلاکە هەم جەستەی هەم مێشکی هیلاکە بۆیە سەیرەکەی ناتوانێت کۆنتڕۆڵی دەرسەکانی کا بە باشی ئەوەش ئەبێتە هۆکار یەکەم بۆی دەرەجەی نزم بێنێ بۆیە سەیرەکەی گریانی زۆر خفەتی زۆر ئیهمالکردنی مناڵانی زۆر هەم لە قوتابخانە هەم لە ماڵەوە ڕووئەدا بەڵام ئەم ئیمتیحاتان ئەم ئیمتیحانانەی کە ئەکەوێتە مانگی ڕەمەزانەوە دڵنیاکە دڵنیاتەکەمەوە کێشەی زۆری تیا ڕووئەدات. کێشەی زۆر تیا بێت کەواتە ئەبێت دایک و باوک مامۆستا بەڕێزەکان ئامادەباشی ئەوان ئەبێت چۆن ئەڵێی باڵا ئاساییتر وەری بگرێت بەڵێ کە بەس ئەمە من هیچ نییە. بەڵێ لەگەڵ ڕێزم بۆ جەنابت بە هیچ شێوەیەک لەگەڵ ئەوەیان نیم بەڕێوەبەر دانیشێت یەک بە یەک تەلەفون بکا بۆ ئەو دایک و باوکانە بڵێ ئەوە بۆ مناڵەکەت دیار نیە ئیمتیحانەوە چاڕێ ئەوین دایک و باوکەکەش بڵێ وەڵاهی ئەوە ئێستا هەستاین لە خەو ئەوە واجبی دایک و باوک خۆیەتی ماندووە سەرچاو هیلاکە ئەزانین بەس هەموو میللەت ئاوایە ئەبێ هەڵشتێ و نانیش لێنێ بۆ مناڵەکە و جلیشی بکاتە بەری و بەڕێشی کا و خواحافیزیشی لێ بکا بە گەرمیەوە بەڵێ بەڵێ بەس دڵنیاتەکەمەوە یاخوا ئیمتیحانان دەکەوێتە ڕەمەزان چونکە دڵنیاتەکەمەوە بە ڕێژەیەکی زۆر مناڵ هەڵناسێ لە خەو لەبەرئەوەی دایک و باوکی نانی بۆ لێنەناوە نانی بۆ حازر ناکردوان ئەسڵەن خەوتن ئاگایان لە دنیا نەماوە ئێمەش کێ هەڵیسێنێ لەبەرئەوەی خۆ مناڵی ئێمە وەکو مناڵی ئەوروپی نیە خۆی هەستێ و مولتەزیم بێ و ئەگەر مۆزێک یان پرتەقاڵێ بخاتە ناو جانتاکە یان شەربەتێ بێ ئەوەی نانی بەیانی ئێمە جیا لەگەڵ نانی بەیانی ئەوروپیەکان ئەوان ئەگەر ئەگەر شەربەتێکی پرتەقاڵ بخۆن یان زەیتون و ئەڕۆن ئێمە وا نیە ئێمە دانیشین بەر چایەکی باش هەنگوین و ماست و قەیماغ و هێلکە و کولێرە گەرم کە و ئەمە ئێمە کێ کا دایکەکەیە دایکەکە ماندووە خەوتووە خەوی لێ کەوتووە لەبەرئەوەی هەڵناسێ بۆ پارشێو لەبەرئەوەی هەمووی بەیەکەوەیە هەموو کاتەکەی بەیەکەوە ئەخەوێ ئیتر تۆپ هەڵی ناسێنێ بۆیە یەکەم ڕۆژ دووەم ڕۆژ سێم ڕۆژ زۆر زەحمەتە بۆ قوتابخانە و بۆ ماڵەوەش بەس لە چوارەم ڕۆژا تۆزێ ئاهێکی تێکەوێ بەڵام لە ئیمتیحاناتا دڵنیان تەکەمەوە لە یەکەم ڕۆژا زەڕبەی زۆر ئەدرێ لە مناڵ بە لێشاو درەنگ ئەکەون بە لێشاو مدیرەکان خۆیان بۆیە ڕێنمایەکی بەسیتم هەیە بۆ هەموو مدیرەکان نەڵێن ئەمە کارێکی ئینسانیە یان ئەمە کارێکە تایبەتە بە خۆمان ئەبێت تەلەفۆن بۆ مناڵ بکەین یان بۆ دایک و باوک بڵێن ئەوە بۆ مناڵەکەتان بە هیچ شێوەیەکەوە عیلاقەی نیە نا بە ئیتیکی بەڕێوبەر و قوتابخانە بە هیچ شێوەیەک عیلاقەی نیە بە دیسپلینی موئەسەسات و ئیستبلشمەنتە تەربەوەیەکان ئەوە عەیدە بە دایک و باوک خۆی با هەر کەسەو ئیشی خۆی بزانێت. پێشینە کاری بۆ بکرێ وەک لەوەی لە کاتی تاقی کردنەوە بە دایک و باوک بوترێ کەواتە مامۆستا چی باشە ئێمە لە سەرەتای دەستپێکی ڕەمەزانەوە بیکەین بۆ ئەوەی ئەم سیستمەی منداڵەکان بەم ڕادە زۆرە تێک نەچێت چ خشتەیەک شتێک هەیە زۆر چاکە زۆر چاکە ئەگەر دایکی وا هەبووبێ لە سەعات چارەگی بێ بۆ حەوت یان حەوتی بانی هەستابێ لە خەو بۆی بزوو مناڵەکەی بەڕەکا قەی چاکە با ئەم جارە سەعات شەش و نیو هەستێ لە خەو چارەگێک زووتر زەنگی مۆبایلەکەی بخاتە سەر. بۆی ڕابێت ئەوش لەسەر زوو هەستان و زوو بەڕێکردنی مناڵەکان یان بە هیچ شێوەیەک ئیتر توخنی حەبی منەوم نەکەونەوە چونکە زۆر گیانە لەو زیاتر ماندووتر و شەکەترە بێ هەندێک کەس هەیە دواوی کە نانی بەربانگە خوا خەوی لێ ناکەوێت تەواو ڕاهاتووە لە دوای سێم چوارم ڕۆژ ڕادێ خەوی لێ ناکەوێت هەتا بەیانی بۆیە ناچار سەرەکی منەوە مەخوا ئەمە غەڵەتە لە دایک و باوکی مۆزەف یان خوێنکاری زانکۆ غەڵەتە زۆر چونکە کە ئەگەر هەڵشتێ لە خەو بە چۆن بڵین بە لە حاڵەتێکە لە بەڵێ لە وڕەچێ مێشکی قورس و ئەمانە کە ئەچێ بۆ دەوامەکەی هیچ سوودێکی نییە هەرکو هینێکی لات وەکو دیکۆرێکی لێ لەوێ نەکە سوودی لێ بینێ نە خۆی سوود دەبەخشێ بە هیچ کەسێ بۆیە دوورکەونەوە لە زیا خواردن دوورکەونەوە لە حەبی منەوم و منەبیه و منەبیه و منەومیش هەردووکی هەردووکی زۆر بەڵێ بیرم کەوتەوە وەڵاهی باش بوو هەندێ دایک هەیە ئەڵێ من حەبی منەبیه خۆم ناچارم لەبەرئەوەی یەک ڕەتڵ مناڵمان هەیە بەڵێ لە باخچەوە تا زانکۆ ئێمە مناڵمان هەیە بۆیە حەبی منەوم ئەخۆم ئێمە هەم وا ئەکا زیاتر عەسەبی بێ ئەو دایکانەوە باوکە وا ئەکا زیاتر نزامی غیزائی تێک چێ ئەوش نزامی غیزائی دایک و باوک کە تێک چوو تەئسیر ئەکاتە سەر ئەوەی کە میزاجیشی تێک چێ کە میزاجی تێک چوو هەموو ماڵ تێک ئەچێ موئەسەسەکەی بە تێک هەمووی ئەچێ تێک کەم ئەچێ ماڵەکەیەتی بەڵێ. بەڕێزتان وەکو مامۆستا و لە بواری پەروەردەیە ساڵانێکی زۆرە کار دەکەن لەگەڵ منداڵەکاندان پێتان وایە ئێمە پەروەردەی ئاینی کە پێشووتر هەموو دەزانین ئێمە سەرەتا لە پەروەردەی ئاینیەوە زۆر زۆرێک لە زانایان و زیرەکەکانمان دەستیان پێکردووە تاوەکو ئێستا زانست و بابەتە بیانیەکانیش هاتوونە خوێندرێن و زانستەکانی دیکە ئایا بۆ مانگی ڕەمەزان بۆ تێگەیاندن پیرۆزی مانگی ڕەمەزان بۆ منداڵەکانمان پێویست دەکا بیان نێرینە پەروەردەیەکی دیکەی ئاینی چۆن لە هاوینە خولێکی فێربوونی زمانی ئینگلیزی زیادە وەردەگرێ منداڵەکە چۆن مەسەلەن خولی فێربوونی کۆمپیوتەر وەردەگرێ مانگی ڕەمەزانیش بکرێتە کاتێک ڕەنگە ئەمەیان بۆ کاتانەی کە قوتابخانەش نییە یاخۆ پشووە پێویست دەکا منداڵەکانمان بنێرینە بەر خوێندنێکی ئایینی فێربوونی خوێندنی قورئان تێگەیشتن لەو بیرۆکانە مەبەستەکەم زیاتر لەوەشە مامۆستاکانی خوێندنگە دەتوانن بە تەواوەتی ئەو بیرۆکە ئاینیە بگەیەنن یان پێویستمان بە مامۆستا ئاینیەکان دەبێت؟ لە ناو قوتابخانە و خوێندنگەکان بە هیچ شێوەیەک ئەوەنە تەرکیز ناکرێتە سەر مەبادیعە پیرۆزەکانی ڕەمەزان لەبەر وانە سەرەکیەکانی خۆیان و ئەگەر دەرفەتێک هەبێت دایکان باوک خۆی مەدرەسەیەکی ئاینی بدۆزێتەوە کە نزیک بێت لە ماڵی خۆیان و و لەبەرئەوەی کە کاتەکەی بۆ بگەڕێتەوە ئەتوانێت لە هەفتەیەکا یەک دوو جار بیبا هەم زیاتر متعە و چێژێکی لێ وەرگرێ بزانێ زیاتر بەهاکانی پیرۆزی ئەو مانگە لە چیدایە و مناڵ خۆشی هەستی پێکا درکی پێکا بێ وەی پێی بڵێی هەموو جەوەکە ئەبینێ کە چەند گۆڕاوە هەموو لە ڕووی خواردن و لە ڕووی تەلەفون کردنێکی زۆر لە ڕادە بەدەری زۆری کەسوکارە هەمووی بێزارە تر دانیشێت چی بکات لە ڕەمەزانە خزمی وای بیرەکەێتەوە لەوانەیە سێ مانگ لەمە پێش بیری نەکەوتبێتەوە بڕوا بکە سیلە ڕەحم جێبەجێ ئەکرێ ڕاستە. بۆیە سەرەکی جەوێکی غەریب دروستە بێ لە ماڵەوە هەتاکو پارشێو خەڵکەکار خەریکی خواردن و شەوچەرە و گاڵتە و پێکەنین و مایە بەڵام با مناڵەکان تۆزێکیش هەم دەرفەتی ئەوەیان پێ بدرێ کە بێنەوە باوشی دایە و بابە و هەم لێپرسینەوەیەک هەبێ لەلایەن دایک و باوکیان بەس بە زمان و بە لەهجەی مانگەکانی پێشووتر نا، زۆر نەرم و نیانتر بێ، یان هاندەر بن ئەم جارە کە سەعیەکانیان ئیهمال نەکەن، لە باشتر، لە جاران باشتر بڕۆن سەعیەکانی خۆیان بکەن، با سەعاتێک ڕۆژانە زیاتر ئیزافی وەرگرن لە ماڵەوە بۆ سەعی کردن، بۆ ئەوەی کە مێشکیان هیلاکە و جەستەیان هیلاکە لەوانەیە درەنگتر بابەتەکان وەرگرن، جا بابەتی ئینگلیزی بێ، عەرەبی بێ، کوردی بێ، دڵنیاتەکەمەوە سۆز و عەتفێکی زۆر ئەڕژێتە ناخی مناڵەکان لە مامۆستاکان زیاتر. ئەوان زیاتر حەزەکەن نزیک کەونەوە لە مامۆستاکان، مامۆستاکان پاڵیان ئەنێن تاقەتیان نیە. یەنە ماڵەوە عەینی شت دایک و باوک مناڵە وای لێدێ پەرتەوازە ئەبێ. مامۆستا میران مامۆستاکان لێمان زویر نابن لەسەر ئەم قسانە لە نا نا مانگی دڵنیام ڕەمەزانا نا نا کەڵێ من بە شەوێکی من من گشتگیرە بەڵێ نا ئەمەیان. نا من بە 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 گشتگیری قسە ئەکەم بە سەراحەتیش قسە ئەکەم بەڵێ. یان موجامەلە نازانم بەس ئەڵێم کێشە زۆر ئەبێت لەناو قوتابخانە و خوێندنگاکان بەتایبەتیش لە نێوان بەڕێوبەر و مامۆستاکان مامۆستای وا هەیە هەر تۆزێ تۆزێ ئا ئەوە تونێکی بێ ئەڵێ مامۆستا گیان ئیجازەم ئێمە کێ جێگەی بگرێتەوە ئەبێ مامۆستایەکی تر بێ بۆ سەرەکەی کەسی تر نییە لەو مانگەیە جێگەی بگرێتەوە بۆیە ئیجازە داواکردن زۆرە بێ غیاباتی تەلەبە زۆرە بێ نەخۆشکەوتنی مناڵ زۆرە بێ ئێستا پێتەڵم بۆ ئەو شتە خوا ئەوەنە شتە خوا بۆیە مەعیدەی تێکەچێ نەخۆشەکەی بەڵێ جا لە ناحیەی سەرما و گەرماوە با پێ بڵێم ئەم مانگە مانگی سەرما و گەرمایە هەردووکی پێکەوە مناڵ کە خواردنێکی زۆرە خوا هەموو خوێنی مێشکی یێتە مەعیدەی باشە لەو کاتەیە سەرمایە بێ بە تایبەتی لە کاتی ڕەمەزانە مناڵێکی ئەجگار زۆر تووشی نەخۆشیە بن تووشی لەرزیان لەرزە بن بۆ لەبەرەوەی کە برسین جارێ نەیان شکانوە ئەمانج دەقەی جارێ هەستن دەست نوێژ بگرن یان هەستن ئیش کەن لە ماڵەوە یان هەستن سەعی کەن زیاتر وزە سەرفەکەن بۆیە پرۆتینیان دابەزێ و حتاکو ڤیتامینیان دابەزێ لەناو خوێنیان و حتاکو نسبەی ئۆکسجینیشان دابەزێ لەناو خوێنیان بۆیە سەرەکەی چیان لێ دە مەناعەیان کەم ئەبێ بۆیە سەرەکەی نەخۆشەکەون غیابات زۆرە بێ لەناو قوتابخانە و خوێندنگا دواکەوتن زۆر بێ غیابات یعنی بە شکڵێکی عام ئەڵێم لە ڕۆژەکە هەمووی لەوانەیە لەم مانگەیە مناڵی وا هەبێ سێ جار بۆ چوار جار غایب بێ کە پێشووتر حاڵەتی وا ڕووی کەمتر ڕووی دا. بەڵێ ئەمە بێجگە لەوەی دواکەوتن زۆر زۆرە بێت دواکەوتن لە غیاباتەکە زۆر زیاترە بێت ئیجازە وەرگرتنی مامۆستا زۆرە بێت و حەتاکو توڕەبوونی بەڕێوبەرش یان نەگونجانی بەڕێوبەر لەگەڵ مامۆستاکانە زۆر زیاترە بێت. مامۆستا میران بۆ بابەتە میکانیزمی شتێکی دیاریکراو هەیە بۆ کۆنترۆڵکردنی توڕەبوون چونکە هەموو خۆمان ئەزانین سە من پرسشەکەم بۆ خۆمی ئەکەم و ئەزانم ئەو هەموو گۆڕانکارانەی کە بەڕێزت باست کرد بەڵام شتێک هەیە بۆ کۆنترۆڵکردنی ئەو توڕەبوونە کە وا نەکەم منداڵەکە باجی ئەوە نەدات کە من خۆم پەرستش بۆ خۆم دەکەم لەبەر خاتری خۆم و خوای خۆمە من بەڕۆژووم ئەو منداڵەی وانەی پێ دەڵێم و یاخۆ لە ماڵە منداڵەکەی خۆم میکانزمە شتێکی دیاریکراو هەیە شتێکی دەروونی هەیە کە من خۆم بە خۆمی بڵێمەوە بۆی توڕە نەبم لەسەر خۆ بم. بێگومان ئەتوانێت ئەو دەقەی کە مامۆستاکە کە خەریکە ئەتەقێتەوە کە خەریکە توڕە ئەبێ بڕوا بکە هیچ نەڵێ لەگەڵ مناڵەکە بەس بڕوا دەرگاکە بکاتەوە بڕواتە دەرەوە ئەگەر یەک دەقەش لە دەرەوە بوەستێ ئاوێک بەڵێ هیچ نەبێ هیچ نەبێ سەیری نافورەی قوتابخانەکەی بکە یان چیمەنەکەی بکە یان هیچ نەبێ دەموچاوێک بشوا بە ئاوێکی سارد یەتەوە سەر خۆی یەتەوە ئەسڵەن کەئەنەما ئەو مەسەلەیە هیچ نەبووە بەلایەوە بەس جا مناڵیش هەیە ئەوانەی کە هەرزەکارن ئەوانەمان باس نەکرد ئەوان هە زۆر مشکلەن سەیرەکەی زۆر بە نەوعێک تەنز و توانجیان زۆرە بێت لە بینی خۆیان و بۆ مامۆستا با مامۆستا لەو کاتەیە عەفو با مامۆستا لەو کاتەیە نەکەوێتە سەر سزایەکی قورسی ئەو مناڵە و دەرچوە دەرەوە و وا نەکەیت و بیشکێنێت بە دەنگێکی بەرز و بە لەهجەیەکی قورس بۆ هەرزەکارەکان زۆر خەتەرترە لە ناحیەی بەرەنگاربوونەوەی مامۆستایی بابەتەکان بۆ هەرزەکار. خۆی دروست ئەوەیە دەست خۆش بێت من بۆیە لەم پرۆگرامە حەزمان کرد زیاتر تایبەت لەگەڵ منداڵەکان قسە بکەین لەبەر ئەوەی ئەگەر ئێمە منداڵێکی دروستمان پەروەردە کرد و تێگەیشتنێکی باش بوو بۆ ماوە و تەمەنی هەرزەکاریشی گونجاوتر دەبێت ئەو هەرزەکارانەی کێشێکی گەورانەی ئەوەی هەر لە منداڵیەوە بە دروستی نەهاتوون لەسەر بیرۆکەکە. بەس ئەم ئەم ماوەیە یاخود بڵێین ئەم ئەم شەو کە ئەو مناڵانەی کە خۆیان حازر کردووە کە یەکەم ساڵیانە بە ڕۆژوو بن، ڕێنمایەکی زۆر تایبەتیان ئەوێت لەلایەن دایک و باوکیانەوە. با ئەوان، ئەو مناڵانە هەرچیەکیان پێوە بوترێ لەلایەن دایک و باوکیەوە ئەمە نەکا بە پردێک. من بە ڕۆژووم. ئیتر ناتوانی بینێری بۆ نانێ، ناتوانی بینێری بۆ ئاو کڕینێ، ناتوانی بینێری لە حەتاکو بۆ. بەرپرسیارێتیەکانی کەم نەکاتەوە. ئافەرم خۆی ئەدزێتەوە لە هەموو شتێک. ئەو مناڵە بۆ با لە ئێستاوە تێگەیەنە نەڵێت وەکو جاران کە پێت ئەڵێین بڕۆ نان بکڕە یان دەبەیە ئاو بکڕە یان ساردی یان بڕۆ سەمونێ بکڕە نەڵێی بەڕۆژووم ئێمەش بەڕۆژووین وەکو تۆ ئەوە مەکە بە بیانوو یان پێ ئەڵێن هەسە بڕۆ فڵانە سفرە حازر کە یان قاپەکان ئەمە یەکسەر ئەیڵێت من بەڕۆژووم بۆ بۆی ئەزانێ دایکشی زیاتر عاتفیە یەکسەر خۆی کشێنێتەوە لەو. دەست خۆش بێ مامۆستا میران زۆر سوپاس دەکەم مامۆستا جەنابتان چالاکن لە بواری پەروەردەی و ساڵانێکی زۆرە هەم بە وانەبێژی و هەم بە کاری دیکەی جیاواز بە چالاکیەکان و بە کارە میدیایەکانتان خزمەت بە پەروەردەی منداڵ دەکەن لە کۆتاییدا ئەوەت پێ وتین کە منداڵەکان ئاگداری ئەوە بین کە منداڵەکان چۆن ڕۆژووبوونەکەیان نەکەنە بیانوویەک و لە بەرپرسیارەتەکانیان کەم بێتەوە لە ژیانی پەروەردەیان بەڵام ئەی دایک و باوکەکان، ئەو دایک و باوکانەی کە ئامادەکارییەکەن منداڵەکانیان بەڕۆژوو بن، چیمان پێ دەڵێی و لە چ تەمەنێکەوە لە ڕووی زانستییەوە، لە ڕوو ئاینیەکەوە دەزانین تەمەنی حەوت ساڵی دانراو بۆی منداڵ فێری ڕۆژوو گرتن بێت، لە ڕووی پەروەردەیی و زانستییەوە لە چ تەمەنێکەوە گونجاوە؟ ئێستە ئەو دایک و باوکانەی کە منداڵی وردیان هەیە چیان پێ دەڵێیت کە بۆ ڕەمەزان بۆ منداڵەکانیان؟ بەڵێ بۆ مناڵی قوتابخانەکان ئەوانەی کە بەڕۆژوو بن زیاتر بەدەنیان بەقوەتە و حەزیشیان لێتی مناڵەکان و دایکیان ئازادیان کردوە یان باوکیان و پێشیان خۆشە با شیر و خورما بخۆن لە هەموو بابەتەکانی تری نانی بەیانی باشترە کە لە شیر و خورما شیر و خورما زۆر بەقوەتە زۆر پتەوەکە مێشکی بەهێزەکە و وای لەکە کە لەسەر پێی خۆی بوەستێ و بەرچاویشی تاریک نەبێت و بڵین ڕەش بێت و هەست بە ماندووبوونێکی زۆر بکە شیر و خورما. لە هێلکە و ماستەکە زۆر زۆر باشترە کادرێ بە مناڵەوە دیقەتم کردووە و زۆر دایک و باوکیش لێ ڕازین من ئەوە قسەی یەک ساڵ و دوو ساڵ نیە هی دەیان ساڵە ئەمە. دەستەکانت خۆش بێت مامۆستا میران زۆر زۆر خۆشحاڵ بووین مامۆستا میران نەجات چالاک لە بواری پەروەردەیی زۆر چێژم لە بابەتەکە بینی سوپاس بۆ ئێوە و سەرکەوتوو بن ئیشەڵڵا ڕەمەزانێکی پڕ سەلامەت و خێر و خۆشی بەڕێ بکەن بینەر و بیسەرە بەڕێزەکانی ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی سوپاس بۆ ئێوە هیوادارم ئێوەش سوودتان لە بابەتەکان وەرگرتبێ بە تایبەت ئەو خێزانە خۆشەویستانەی کە منداڵیان هەیە لە تەمەنێکی وردن تایبەتتر لە پێنج ساڵی شەش ساڵی هەتا حەوت ساڵیش بە هەمان شێوە بە کۆی گشتی ئەو خێزانە بەڕێزانەی کە حەز دەکەن منداڵەکانیان بەڕۆژوو بێ یاخود منداڵەکانیان زۆر دەکەن بۆی کە هاوبەش بن لەگەڵ دایک و باوکیان چونکە بە گشتی دەزانین هەموو منداڵێک حەز دەکا ئەوەی دایک و باوکی دەیکا لە بەرۆی نمونە و پێشڕەوە بۆ ئەو وەکو ئەو بکاتەوە بەڵام لە هەموو ئەمانە گرنگتر دایک و باوکی خۆشەویست لە هەموو کاتەکاندا ئەرکەکانت تۆ زۆرە بەرامبەر بە منداڵەکەت بۆیە هیوادارم ئاگاداری ئەوە بی کە مانگی ڕەمەزانی پیرۆز جگە لەوەی کە ئەرکێکی ئایینی پەرستشێکی تایبەتی خۆت بۆ خوای گەورەی خۆت جێبەجێ دەکەی لە هەمان کاتدا هێشتە تۆ بەرپرسیاری لە منداڵەکەت کە ئەو پەروەردەی منداڵەکەت تێک نەدەیت و بە شێوەیەکی جوانیش کارێکی وا بکەیت تەنانەت ئەو پەرستشەت بە شێوەیەکی جوان ڕەنگدانەوەی هەبێت لە منداڵەکەتدا بۆی لە داهاتووە کە خواستی هەموو دایک و باوکێکە منداڵەکەی جگە لەوەی لە لایەنە کۆمەڵایەتیەکانەوە کەسایەتیەکی بەرپرس و ڕێکوپێک دەردەچێت لە ڕووی ئاینیەکەشەوە کەسایەتیەکی باش دەرچێت کەواتە تۆی خۆشەویست دایکی ئەزیز باوکی بەڕێز بەرپرسی لەوەی کە منداڵەکەت چۆن دەتوانێت لە داهاتووە ڕەفتار بکا و ئەم مانگەش هیوادارم ببێتە دەرفەتێکی گەورە بۆ تێگەیاندنی منداڵەکەت کە هەڵگری چ ئاینێکە پەیامەکانی چییە جوانەکانی چییە هیوادارم پرۆگرامەکەی ئێمەش لە مانگی ڕەمەزانی پیرۆزدا کە هەوڵ دەدەین چەند پرۆگرامێکی دیکەشمان هەبێ بۆ یارمەتیدانی ئێوە بۆی کە چۆن بتوانن ئەو پەرستشانی مانگی ڕەمەزانی پیرۆز هەیە بڕیان بکەین سوودی هەبێ بۆتان سوپاس بۆ بینەربوونتان ئێوارەتان خۆش و بەخێر ڕۆژوویەکی قبوڵ سوپاس جارێکی دیکە مامۆستا. زۆر سوپاس گیان دەستتان خۆش. بژیت.